پارتە گەورەکان لە کاژێرەکانی کۆتاییدا هاوپەیمانەتەکانیان بۆ هەڵبژاردنی ئەنجومانی پارێزگاکانی عراق تۆمار کردووە. پارتەکەی موختەدا سەدر داوای بەشداریکردنی لە هەڵبژاردن پێشکەش بە کۆمسیۆن نەکردووە. زیاتر لە 50 پارتی سیاسی پارەی ڕسوماتی دامنزراندنیان نەبووە و واژۆی 2000 لانگریشیان بۆ کۆنەکراوەتەوە. من ئەستیار قادرم، پۆدکاستێکی نوێی ڕووداوی عراقتان پێشکەشەکەم. ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عراق لە دوای 10 ساڵ ئەوە دەهێنێت بچینە وردەکاری هاوپەیمانەتیەکان، ڕکابەریەکان، زۆر شتی دیکەش. باشترین بەرپرس بۆ ئەم گفتوگۆیە دکتۆر هەیمان تەحسینە کە بەڕێوەبەری گشتی فەرماگەی پارتوڕێکخراوەکانە لە کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عراق. بۆ ئەم هەڵبژاردنە کە کار بە سیستەمی ساتلیگۆی 1.7 دەکرێت، هەتا وەکو لیستەکان یەک بن دەنگی زیاتر دەهێنن. لە سنووری پارێزگای کەرکووک شیعەیەک لیستە، تورکومان یەک لیستە، عەرەب دوو لیستە، بەڵام لایەنە کوردستانەکان فرە لیستن. ئەلۆ کاک دکتۆر هەیمانە، بکاتەوە باش. ئەمو کاتێکە سەرچاوەکەم. زۆر سپاس، من هەستیار قادرم لە پۆدکاستی ڕووداوی عێراق لەگەڵتم. زۆر سپاس، سپاس بۆ بەشداریکردنت کاک دکتۆر. حوتی ئاب دواوادەی تۆمارکردنی هاوپەیمانەتیەکان بوو لە کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان و دۆسیە ژای جەنابە بوو، حەزەکەم یەکەم پرسیار لەوە دەست پێ بکەم. ئەو هاوپەیمانەتیانی لای ئێوە تۆمار کراون تا ئێستا تەبعاً 52 37 نوێیە. بەراورد بە هەڵبژاردنەکانی ڕابردوو، تۆمارکردنی هاوپەیمانەتیەکان زیادی کردوون؟ بێگومان بەراورد لەگەڵ هەڵبژاردنی ساڵی 2021 کەوا هەڵبژاردنی پەرلەمانی عێراق بوو، زۆر زۆر جیاوازی هەیە هاوپەیمانەتیانی کەوا دروست بوو. هەڵکارەکەشی ئەوەیە کەوا ئەم هەڵبژاردنەی کە ئەکرێت لە 18/12/2023 هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانە، واتە لەبەر ئەوەی نزیکەی 15 پارێزگامان هەیە دیگە لە هەرێمی کوردستانی عێراق. بۆیە بەڕاستی ئەوە هۆکارێکی زۆر گرنگە بۆ زیادبوونی هاوپەیمانەتیەکانی کەوا تۆمار کراوە. هۆکارێکی تر ئەوە نییە کە ڕەنگە ململانەکان زۆر تونگ بن؟ ئەوەش یەکێکە، ئەتوانم ئەمش بڵێم یەکێکە لە هۆکارەکان، بەڵام هۆکارە سەرەکیەکەی ئەوەیە زۆربەی ئەو هاوپەیمانەتیانە لە چەند شارێکی جیاوازی عێراقدا ئەبەزن. بۆ نمونە هێزە شیعیەکان لە باشووری عێراق لە چەند شارێکی جیاوازدا ئەبەزن، ڕەنگ بێ لە بەسرا هاوپەیمانەتیەکە جۆرێ بێ، لە ناسریە جۆرێ بێ، لە واسط جۆرێ بێ. بۆیە پارتە سیاسیەکان ئەو هاوپەیمانەتیانەیان پێکهێناوە، ئەتوان بڵێم هەنێکیان کۆکن لە شارێک و هەنێکیان ئەتوان بڵێم ڕکابەری یەکتری ئەکەن لە شارەکانی تر. کاک دکتۆر، من لە یەشێک لە سەرکردەکانی چوارچێوەی هاوانگی پرسی، دەڵێ لە کەرکووک دیالە سەلاحەددین چوارچێوەی هاوانگی بە یەک هاوپەیمانی دابەزێ، لە نینەوە بە دوو هاوپەیمانەتی جیاواز، لە شارەکانی دیکە ئەگاتە سێ هاوپەیمانەتی. بەڵێ، ئەمە پێمان ناڵێ کە ململانیەکان لەو پارێزگا جێناکۆکانە ململانیەکان لە کاتی بانگەشەی هەڵبژاردن و کاتی هەڵبژاردنی ژەگەر هەیە توند بن؟ بێگومان، بێگومان، بەڵێ. ئەو پرسیارە زۆر زۆر پرسیارەکی لە جێی خۆیەتی. بەڕاستی ئێمە ئێستا ئەتوانم بڵێم لە حەتا سەبارەت بە پارتە کوردیەکانی خۆشمان، بەڵێ، هەمان شێوە لە ئەو شارانی کەوا بابڵین مەشمون بە مادەی 140 وەک کەرکووک و مۆسڵ و ئیتر دیالە و ئیتر ئەتوان بڵێم حەتا مۆزوعی تکریتیش کەوا تووس فۆرماتوویتیایە. بەڵێ، بەڵێ، زۆر ڕاستە. حەتا پارتە سیاسی کوردەکانیش بە هاوپەیمانەتی جیاواز دابەزیون لە مۆسڵ و لە شاری کەرکووک. دوو هاوپەیمانەتیمان هەیە کوردی، و هەمان شێوە لە واسط و لە بەغدا
هاوپەیمانێتی تری کوردیمان هەیە. پارتە سیاسیەکەی مقتەدا سەدر هێشتا کارایە لە کۆمیسیۆن، ئەمە یەک دووهەم بە ناوی فەرمیەوە ئەوان بەژاریان کردووە یا ئەگەر هەیە بە لیستی سێبەر بەژاری بکەن. بەپێی ئەو زانیاری لەلای ئێمەیە پارتی ڕەوتی سەدر بەردەوامە وەک پارتێکی سیاسی مۆڵەتی پێدراوە و بەردەوامە لە نەشاتی سیاسی خۆی و هیچ داواکاریەک بە شێوەیەکی فەرمی نەدەیشێتە فەرماندەکەی ئێمە بۆ تەجنیدکردنی ئەو پارتە یاخود ڕاگرتنی نەشاتی ئەو پارتە. ئەوە یەک. دوو، سەبارەت بە بەشی دووەمی پرسیارەکەی جەنابت کەوا تایبەتە بە تێکهێنانی پارتی تر لەژێر سێبەری ڕەوتی سەدر. ئەوە بەڕاستی ئێمە قورسە بسەلمێنرێ، وایە؟ بەڵێ، ئەوە زەحمەتە، چونکە تو نازانی ئەو ناوانی کە دێن بۆت بڵین ئایدی چێن ئەو ناوانە. بەڵام بەڕسمیش داوای نەکردووە کە بەژاری کالەم هەڵبژاردنەدا، مەسەرەن وەکو پارتەکەی خۆی تاکو کۆتایی دەوامی فەرمی ڕۆژی حەوتی ئۆگۆستۆس کەوا مانگی هەشتا بە هیچ شێوەیەک هیچ داواکاریەک پێشکەش بە فەرماندەکەی ئێمانە کردووە نەکراوە بۆ ئەوەی ئارەزومەندی خۆیان دەربڕن بۆ بەزاریکردن لەم کۆسەیە. بەڵێ. دۆزینەوەی ناو بۆ منداڵی تازە لەدایک بوو هەمیشە کێشەیە بۆ خێزانەکان. ئەو کێشەیە لە تۆمارکردنی ناوی هاوپەیمانەتیەکانیش ڕوویداوە. هاوپەیمانەتی هەبوو ناوێکی تەقدیم کردووە و تیانە پێشتر گیراوە ئەم ناوە. ناتوانیە بە ناوەکە بگۆڕی. ئەوەنەی ئێوە لەوێ ئاگادار بوون. چ ناوێک زۆر بەکارهێنراوە یا پێشکەش کراوە چ لەلایەنە کوردستانەکان چ لەلایەنە عێراقیەکان کە ناوێک دووبارە بۆتەوە؟ قوربان، کێشەی ناوی پارتە سیاسیەکان و هەمان شێوە ناوی هاوپەیمانەتیەکانی کەوا دروست بووە، ئێمە داران هیچ میکانیزمێک نەبوو بۆ تۆمارکردنی ناو. هەر پارتێکی سیاسی ئازاد بوو لە هەڵبژاردنی ناوێک بۆ خۆی و هەر هاوپەیمانەتێکی تریش ئازاد بوو لە هەڵبژاردنی ناوێک بۆ خۆی. بەڵام ئەمە بەڕاستی ئەم ناوانی کە درا بە پارتە سیاسیەکان و درا بە هاوپەیمانێتیەکان بۆ هۆکاری ئەتوانم بڵێم کێشەیەکی زۆر گەوری لێ دروست بوو لە کاتی دەنگانا کێشەی لەسەر دروستە بوو کە ناوەکان نزیک بن لێکەوە. نەخێر پێش دەنگدانا و پێش هەڵبژاردنا چەند پارتێکی سیاسی سکاڵایان تۆمار کرد بە شێوەیەکی فەرمی لە داپیای فیدرالی عێراق و داوایان کرد کەوا ئەم کێشەیە یەکلاکرێتەوە. و ئەتوانم بڵێم ئەم مەوزوعە بەڕاستی حەتا ڕادەیەک یاسای پارتە سیاسیەکانی ژمارە 36 یان ساڵی 2015 باسی ئەوەی کردووە کەوا ئەبێ هەر پارتێک ناوی جیاواز بێ و ئیتر لۆگۆکەی جیاواز بێ و هیچ شێوەیەک نابێت لە پارتێکی تر بچێ وەک ناو وەک لۆگۆ وەک ئەوستانی تر. بەڵام بەڕاستی ئەوە یەکلا نەبوو بۆیەوە لەبەرەوەی ئەتوان بڵێم هەتا ڕادەیەک ڕوونکردنەوەیەکی تاوی تیانەبوو سەبارەت بە تۆنیەتی هەڵبژاردنی ناوی پارتە سیاسیەکان یاخود ئەو هەڵپەیمانەتیانی کەوا لەلایەن کۆمیسیۆنەوە تۆمارەکرێ و لەلایەن بەتایبەتی لەلایەن فەرمانگەی کاروباری پارت و ڕێکخراوە سیاسیەکان. بۆیە بۆ ئەو مەبەستە دادگای فیدرالی عێراق بڕیارێکی دەرکرد کەوا بە هیچ شێوەیەک ئەو ناوانەی کەوا ئەدرێ بە پارتە سیاسیەکان نابێ بۆ نمونە کە ناوێک درایە پارتێکی سیاسی نابێ ئەو ناوە هەمان ناو بدرێتە پارتێکی تر. ما بەڕاستی نەخشەیەکمان دانا بۆ ئەو بابەتە ئەوش ئەوەیە هەر ناوێک کە پێشکەش بە فەرمانگی کاروباری پارت و ڕێکخراوە سیاسیەکان ئەکرێ ئەکرێتە سێ بەشەوە. بەشی یەکەمی ئەوە هیچ کێشەی لەسەر نییە و ئەدرێتە هەر هەموو کەسێک. واتە بۆ نمونە ناوی ئەتوانی بڵێ پارت یاخود تەجەمع یاخود تەیار ئەنجومەنی کۆمیسیارانی کۆمیسیۆن لەسەر پێشنیاری فەرمانگی کاروباری پارت و ڕێکخراوە سیاسیەکان ئەوە بوو کەوا ناوەکە بکرێتە سێ پارتەوە. بەشی یەکەمی ئەدرێ بە هەموو کەسێک کەوا حزبە تەجەمع تەیارە هەرچی شتێکە. بەڵێ. ناوەکەی ئەخیریشی هەمان شێوە هیچ مشکلەمان نییە کەوا
الوطني القومي الإسلامي الديمقراطي أوش بهمو كسيت أدري بله واتا كيشكل لسر أو شيء كلا ناو راسة ناوي ناو راس ناوكي ناو راس بالضبط أو براسي أو خوي أو أتو عمبلم موضوعي هنا كيا بو أو ناواني بوني مني من ناو ماني ناوي شارع بله ناوي شارع ناوي شارع ناوي في مطلقة ناوي بدري بشخصك يا بس بلعاني في سياسي ندري بكثيك يعني أدري بونمونا قائمي نينوى قائمي كي يعني لستي يكبنا بشارك وبيع أو أيضا ما أو ناو أدين بلعام بين ناوي شتر لقوابي بله ناوي شتر لقوابي بونمونا فارتك ماني بناو نينوى لأهلها اللي هاو فرمانتيك وان تومار كدو بناو اتحاد أهل نينوى بله النينوى كب ناتواني بس هاي بدي دي بلعاني شي سياسي ويتر أواني تر يعني قرخ كده بو لأن كو يصير أواني يصير نتوان ولي قرن بويا أبي وشي شي تري لقلابي بو أوي بتوانين إما رضامن ديان بديني و... دو روش بدل داخسني درقاي تو مركدني هاو بيمانتيا كان لبر برسي شي كومسيونم برسي چند هاو بيمانتي دو مركراون قوتي جماركا أوان دكا منا قوتريت أما تكتيكي شي سياسية هر هاو بيمانتيا چاوري أوي ديكا دكات زوربه هاو پیمانتکان کوتا روژکانی کوتایی ناو تو مارکرد نوا اتوانم بزانم لنوان هزا کردی و شیعکان کیان چاوری اوی دیکیان کرد یعنی کامیان پیش اوی دیکیان ناوی هاو پیمانتکانیان تقدیم کرد او براسی پرسیارک نازانم بلم تی بلام اما اتوانم بلم لهمو حل بجاردن و لهمو پروسیشی حل بجاردن که وعده تو مارکردنی فرد سیاسی کان یا خود حاکمان کانه بی دور بیان لروزانی یکم نه با فرمانده کاروباری فرد تو رفاوت کان بوی پارت تو مارکن یا خود حاکمان کی تو مارکن دور بی او هزه سیاسی جور کان شوا شایگریان هی شوا هزه سیاسی با خودیان هی لناو عراق دور بیان لاتوانم بلم ل کادمیری که اخیر دیان بوفر مانگتی ایم و آفرمانه که کتو مارکت جا چشیشی دی که هیه دسته دستپاچی عراقم هل جردنی به هل زانی تا بزانید سراتو سامانی سروچی پارتکان چنده و چون به دستیانه ناو برلا کردنوی درگای هاو پیمانه تیکان دسته دستپاچی عراق داوائی لیا کرده بون کناوی سروچی پارت سیاسیکانیان بدنیا بوی لیا کولینو بکن ل سروت و سامانیان و دواتر دسته دستپاچی روشیان بگری تبر برانبر او سروک پارتانی که سروت و سامانیان اشکرانه کردوه هیچ انجامی چی اولی کالینوان تا امپیه گیشتوه؟ وقت فرمانگا اتوانم بلم اعمام اکمان نردوه بو پارت سیاسی کن بله او اعمامی که للا ایموشو درسوه لسر داواتاری هی این زاهبوه بو اوی هر سروکی پارتی یا خود هر مؤسسيك بي لا مؤسسيني فارتا سياسي كان ابي دمي مالي خوي بشكسا با هاي اي نزاها بالي منيش ببستم اوه نتيجة كيه چه توبو دستي دستفاچي نا توبو ايوا يا دستي دستفاچي هيچي بي ايوا وتو ابون مستروك حزبك سروتو ساماني عاشقرانا کردو حزبكي را گرن مامالي را بگرن هيچ لوانا با ايوا قيشتو تو بيه گومان قربان ايما لگو سي لاني سرچي هماهنگی ماته بله لعنی یکم اوز لعنی بربراتی ادله جنائی بله اوا زور ربطی هی لگل افرتاری جنابت سوا موضوعی هی این زاهی بویا اگر بیتو هستر و چی حزبی یا فاتت بون مونا هیت دعوه چی لسر هده یا خود رکنی هده في الجرائم المخلة بالشرف بله لياساي سزاداني زمارتات يعظه سالي 1999 اموار كراو اگر بيتو حكم ببه لسر هر ماده لو ماداني سوا تايبتا با دستفاشي و با نزاها و با استغلالي وظيفي و بارشت كيلا نزلائم المخلة بالشرف بله لأنزاما ارواتا مديري ادلي جنائي تسوى مديري ادلي جنائي لليه تو مارکری وقت توان بارید تا
شوا حكم دراوا وحكمتي حكمي شي باتا واعتهي تانا ناميني مجالي تاني شتا ناميني تاكو او تاوان بانا تاني ليا داتو واعته حلي وسينتو برياري داتا حلي وسينتو وإما عمدو لانا بلاي امو زور جرنجا حمان شوا هي اي مساعلة عدالة كوا بفي ياساي مساعلة عدالة جرجتو هر سراجي حزبت ياخد مؤسسات اگر جاتو هيت تبيني لسر هده وقت او اي سوا لوفيش اندامو لحزبي بعد ياخد سرسرديك بين لحزبي بعد امانا هموي اندامتاني اگر رتو فرمانغتي ايما وفرمانغتي ايما برياري لسر هده جوريا خينوا لا مؤسسي او بارتا ياخد دوستو نو تو شش پارتی سیاسی ل کمیسیون تو مارک راون هندی شدی که جلوورد بینی دان بو اوی مالاتی هم پی بدرید او پروسه شتی سیرو سمریتیه زانیاری که الان هندی اگلو پارتی سیاسیانی که دوای پیکنانی پارتی که هم پیشکش بیه و کردو هندی چان یا وطا او 25 میلیون دیناره هم پی کنکره تو که پیوسته و کرسومات بیان یان نه انتوانیو امزای 2000 کس کوب کنه و حالت یوا هاتو ته برتم تام زور زور تاوا نزدیکی 57 حالت یوا مان هيا تاکو امرو هيا 2000 ناوکی تلفون اخلی تو بله و هيا همان شوا امکانیتی ما دینیا بو اوی من می بود نفتی راس کما و 5 میلیون نیا 6 میلیون و 250000 بله 5 میلیونی رسوماتي بلا رسوماتي يعني بس 5 مليون عن رسومات اوي تي كيت تشيا بس 5 مليوني رسوماتي تو ماركتيني بارتا 10 مليوني بو هي اي مساله وعداله اروا مليون وربع تري شي مليون تري شي همان شي ورسوم وخدمات و 250000 شي بو تجريبي بارتا سياسيتانه كوا تازه تو ماركتيني باسي حزبي بعسكين ببي ياساي بارت السياسة كان عراق قد غيا بارتيك دروس بكريكا هالقري بيدو باوري حزبي بعزبي يك برسيار أكري بارتيك السياسي داب مزر العراق وشي بعس بكار بينت نخيل بهيش يوي قد غيا لعنواني حزبك شا لها مشتيك كواتا وشي سياساغ بكار هنانا بو بارت السياسة كانش نقب بستم نق بيدو باوركا تنانا دوشاكش خوي ياساغ ناكري پارتیشی سیاسی پیک بیهن ره که او شی بعثی تیابه با نمونه پارتی بعثی انبار با نمونه اواش ناکرد به هیچ شویه اما رگان پی نادین شکیوات و مار بگلی لی اما به هیچ شویه نه بیرو باوری نه برنامه سیاسی نه ناوی نه به هیچ شویه اوستانه هیچی رگای پی نادره و رضامندیان نادینه با تو مارکتینی هر پارتی بو ناوا یا خود هر هاو پیمانیتی بو ناوا للای فرمانگی اما که فرمانگی کاروباری پارتی را خلاوت کرده کار پارتی بی پاره چون دتوانه دو بانگش از بلا حب کات او پیونداره با بودجه پارت سیاسی کان که گریه که چندین ساله نکراوت کاک دکتور دو پرسیار به یکو اکم دبرای هر دوشان پیوندی دارم به یکو یکم یعن چون چاو دیری او پاره اکن که هاو پیمانیتی و لعنه سیاسی کن لحلمتی البجاردنی انجومنی پارزگاه کن خرجی کن دوام بو تا ایستا بپی یاسای پارت سیاسی کن بودجه بو پارت سیاسی کن عراق خرج نکرد زور جوانه ماده 34 لیاسای پارت سیاسی کن زمان رفی 6 سال 2015 باسی دابست کدینی او برا پاریا که سوا ادی پگری با فات السياسي كان بعنوان الإعانات. بله. الإعانات المالية للأحزاب السياسية. أما دي لو رجوي سوا إقرار كرا للأن برلمان العراق لتواتيوي أو ياساي سوا أما جمتلك راسو خوهر لدواء أو ياسا كإقرار كرا فصم كرا للأن برلمان ونشر كرا لجريدي فرمين العراق راسو خو ثاني لدرا و دادگاهی فدرالی عراق او مادهی تعطیل کرد بله تعطیل کرد نک الغا
معركه لسرچيه بالضبط تبينيها معركه لسرچيه يعني خلالك اللي شو ها معركه لسر اويا او ماده ماده تشوار باسي شونيتي دابش كدي او فاريا بوسه فاتياتي كان بس ويت دارش كرابو كواه سالا صفي بدريتا فاتياتي دورتان كوا ماريشي زور كرسيان هيل لبرلمان بله وبيت لصفي سوا ما وسوا بدري بفارت السياسي بشكتان سوا ماري كرسيان كما لبرلمان ياخد أصلا كرسيان بدس له نوا بويا لا لبروي داس فرورانا نبو أما ديا لا طبعا من وجهة نظري دا جاي في درال العراق يعني لنظري اوان ام ماديا دا فروران نبو عادل نبو بويا تحتيل يانسر وبريار ياندا كوا ام ماديا نتيت بواري جيبا جاكرنوا وابي هموار كريتوا وايما لزنيك ما تكينا لقو نسنجي بريس تروق وزيلان العراق ومادة كمان هموار كردوا ومادة كايسا ناردومانا بو مجلس دولة كوا جاران تيانوت مجلس سورة الدولة بلي بو اوي تابيني خوان لسر مادة كرا بالنسبة دواتر اقريت روا بو ارجماني وزيران ودنجي لسر دن وصف روجياتايا شي هموار كراو دواتر انجازي بو برلمان العراق بو خيان نوي يكمو دومو اقرا بلي اما الاخير بس شوائل ايما داما رشتوا كبراسي لنظري إما دات فرورانيا أميش أويا كأوبرا فاري أدريبا فارت السياسية كان بتواني اعتماد فينا سر دنجا راستقين كاني فارت السياسية كان شون؟ أو دنجا راستقيني كبدستي إيهني بو نمونا أمرو فارت السياسي كان ديداني خوي أتوارن بلهم أو كان دي دانا أجر ده كان دي ذهب دواني سركوت ياخد هيك يان سركوت بلام ده هزار دنجي هنا لا شارة جواز تاني عراق إما أو برفاريا حسابي بوكين لسر أساسي أو دنج راسقين هنا نك لسر أوي كرسي هنا ويا من هنا شو كدنجي راسقينا دليل إيش قاطع سواء أو فات سياسية جمهوري هي خوتي هي راست دكتور هيمان تحسين بروبري قشتي فرمانغي بارتوري خراوه سياسيه كان لكومسيوني بالاي سربخول بجارنا كان العراق زور سباس كالقل مانبوي سباس بو زانياريا كانت ماندونبي بيرمتي هاو كرم زان سليم بودكاستي روداوي عراق پیشکش كردن تا روداوي شي ديكو گفتوگوي شي ديكا رزي استار قادر قبول كن خواتان لقل. Thank you.